وەڵاهی ڕۆژە لێرە خەریکی دانیشتن و گەمە و شتی وا لە گوندی شەویە لێ خڕەبینەوە بە دۆمینای و بە زۆڕەبانە و شتی وا شەوان لێ خڕەبین و هەموو چنێک نیەکدی خزمەکان هەر هەمووی برەی کەس نییە برێ نەستەکن یەکدی شەوان هەر شەوێ لە مارەچی خڕەبینەوە و هەتا وەکو دەوری سەعات دەی ئەوانە بەڕێکەین هەنج هەر کەسە کەچین و وەڵی گوند زۆر خۆشە بەدرێ من گوند لە شاری خۆشترە گوند ئەگەر ماراتی ڕائگری ئەمە لە بواران دەست بە ئیشەکەین هەتا وەکو پاییزان تەماتەیەکەین باخچەی ئاوەدەین معنای خۆخشتیوەن چاندە جوزن هەیە خڕەکەین و هەتا وەکو پاییزە لە پاییزاشە خۆین و دزی خۆمارێ خۆ خاری خۆمار سێوەکە هەری خۆماڵیە. وەراق و شتیوە کا ئەو شتیانە دەینێ ژیانە دەینێ و سۆبەی هەرەکەین و دانیشین لە بەستەوە بەی هەنجدا نانێ خۆین و دوای وەراغاچین ئاوە دەین و دیندانەکەینەوە و شیانە دەینەوەی داڵێ دانیشین قسەی خۆش خۆشەکەین و ئەچینە کنە یەکدی و سەردانی یەکدی کەین و لێرانە و بڕوا بکە نەگۆڕە سەردان لە خۆی بەخۆی پسەکم بووە بەس باشتریشانی هەر باشش پێشانەمە بەس باش ئێستا سەردانی یەکدی کەین ئەچینە کنە یەکدی قسەی نەخۆش خۆشەکەین و وەڵی داری دەینی نەفتیشن بەرمی نەفتیشان وەرن گرتیا دەگە دەگە بەڕێ ئەچین و کەژارا دینین زوو وەختێ نابتە سەرما دارا دینین لە خۆ دارا سۆتینین و خەریشی ئەو مالیاتی وەرا وشتوینە گیان شتیان نەدەین ئەوها چێستا لەمان ڕاوەستین و ڕۆژێ و شتی دوایشە چینە بە سۆبەی سۆبەی گەرمەکەین دانیشین هاویناش لە خوای هاوینە تەماتاکەین هاوینە خەریکی گەرمینە خەریکی شت ئەو شتانە دامەدین دۆستانێ هات ئێرە گوندا ئەو هەیە.